ئەی وڵاتم جام بە گۆری گازنا تەژمن نەبی تو دەزانی بشەو و ڕۆژان ئەزغم خوارێتەمە ڕێز و نەقشێ خامەیە من ناوێتەی شێرین و خۆش هەر وەکی بلبل دنالم ئەس پەسەندارێتەمە گەر هەموو کەس عاشقێ مالێ دنێ چاوێت ڕەشن ئەز ئەبیندارێک چیا و دەشت و زنارێتەمە قەبقەبا دەنگێ ڕباتم کۆ لەسەر شاخ و چیا تۆتیە کۆهێمەتینم بازێ هەکاریتەمە شێرشی ڕاتەیر و تلوور ئامە دنێ باغ و ڕەزان هەر وەکی شالۆر دنێ دەحل و گولیزارێتەمە ئەس فڕا باە سبامە خومخومە ئاب و چەما ئەس دیرۆکێ سەردەوێ ملەت و کۆمارێتەمە ئەس دەلالێ دەنگێ قیزامە لە قرش و قورمکە دەنگێ قوتی ناشەوان هۆر هۆڕا جۆرکارێتەمە هەمهەما شێر و پلنگم دەنگێ کۆڤی و شەپال قێڕی ناقاز و قولنگێ دەشت و ڕووبارێتەمە پەردێ تەمبورا شوانم هەر یەک هاواکی دیدی ڕەوشە بللورا مەمێش کۆکا سپیندارێتەمە خەمل و خێزە کەچ و قیزامە لە گۆڤەند و سەما شاپک و شانم لە بەژنا جام فداکارێتەمە دەنگێ لیراندون و ئەو کۆفیا سەرێ بووکامە ئەز دەنگێ سازێ جەژنێ نەورۆزم دا ئافدارێتەمە هەر وەکی ڕەوشا گوڵامە کەسک و سۆر و گەور و زەر ڕەنگی ئالا کۆلبانێ شاه و خونکارێتەمە دینگەها گەلیە عەلی بە خاکی ناو پەردامە ئەز مێرگ و دەحل و باغێ شەقلاوە و بەروارێتەمە بەرفا سیپان و خەلاتم شیپ و ئاباکانیان معدەنا زیوێ سپی و جۆک و جۆبارێتەمە پەنج و تیرێژم دنی با چەرخێ گەردوونێتەدا شەب چەراغێ چۆل و گوند و شەهر و باژارێتەمە خێز و بەندێ زەن ئەوەستامە لە گەلیێ لالەشێ پیرەمەردێ شەهرێ یەزدم ئەس لەبەر ئارێتەمە ڕەنگێ هۆمان ئۆلپەرستێ پوت و لاتێ ئازرم فەلسەفا مەزدوک و مانی نەقش و نیگارێتەمە هیمێ قەسرا سەرچەخانێ سوور و بەندا ئامەدەم کە لە هاماردین و دارە هەردوو باژارێتەمە لەنگە روستونێ پرا بافەت لەسەر دژلەمە ئەز کاولێ برجا بەلەک ڕەوشە ئەوی شارێتەمە تۆ ڕەوان و شاعرم ئیرۆ لە نێو خاکە وڵات خامەکێشم دەم بدەم ئەس خۆش نویسارێتەمە دل بوویە ئیرۆ لە من وار و جێهێ دەرد و غەما هەمدەمێ ژار و پەریشان و ستوخارێتەمە هەردەما ڕۆژاتە بێ ئەس پشتێ نادم دژمنان دژمن باوەڕ بکە دژمنێ نەیارێتەمە گەرک و تیرێژم بڕاستی بیر و باوەریام ئەوە تا بمرنێ گەرنەوا بم ئەس گونەهکارێتەمە